هاي دلنجي قل جواني يضلي ما ينتحلاني دلنجي قل جواني يضلي ما ينتحلاني آوري لظلم برداوة نالا نالا مماني دكشم قرباني بوش بدردم نازاني جواني وقتهم نديوة جواني وقتهم نديوة شازادي روي جهاني بس لو حيران ومقام مقام وي مقام وي مقام يان ما بستو قراني قرباني توي دكم حولي رهتا سليماني لقل داري سويد ما جاكم شاوكاني بخوا لهوليري هیچ کەس وەک تۆ نازانی بەخوا ئیمپراتۆرە هیچ کەس وەک تۆ نازانی ئەوەش مامە کەیفیە ئەوڕۆکە گەلێ جوانی هەڵدەگرم کەوشەکانی. هاي سلفي لولو تاتايا دروا وكسونا تايا سلفي لولو تاتايا دروا وكسونا تايا هزاري وكوداني بوينا مايا ستايا هندي لاي ماليان بروم رشبو ما وكوتايا هندي لاي ماليان بروم رشبو ما وكوتايا لقل علي زيركم صلاو لو ما مستايا لقل علي زيركم صلاو لو ما مستايا داني سويدي بوت دلي نشحي قتني هستايا دانی سویدی بۆ دەڵێ نەشعی گوتنەی هەستایە لە خزمەت کاک شوانم سڵاو لەو مامۆستایە ملازم هاوکار هاتووە هەر وەک شێرێ وەستایە هەیەرە وەک شێرێ وەستایە دوو دەدانی تەڵایە دەکشە بە قوربانە دەبم زەحیف زەرە لەگەڵایە جێ بگرن دانی سویدی زانن من چیم دانایە جێ بگرن دانی سویدی بزەهەنە شیم دانایە نەشەی گوتنێ مەستایە خەڵک زۆر سەیرم دەکا دەڵێ بۆتگا لێدایە خەڵک زۆر سەیرم دەکا دەڵێ بۆتگا لێدایە ئارەقەی سەرزیگەدی ئارەقەی سەرزیگەد جا بگەرم مامەدانی بزانە چیم بزانە چیم دانا ئەوەش مامە تاریخە بۆ من پشت و پەنایە حتا ئەمەم لە پشت بێ حیساب کە ئەمریکایە بۆ کەیفی سراری بێمنەتە لەو دنیایە بۆ شوانی زارێ خۆشەویستی دنیا خەزوری مام کەیفیە خەزوری مام کەیفیە لەبەر شێرێ ئەڵڵا بنەماڵەی مام شوان بنەماڵەی مام شوان شێر ژنیان تێدایە شێرە کوڕیان تێدایە وەڵڵا وەبیلای لەبەر شێرێ ئەڵڵایە دەرسی بە زۆراندایە بۆ مامە تاریخی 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 والله لە قەبەکەی چەمچەماڵی نازرایە لێرەوە من پێ دەڵێم لێرەوە من پێ دەڵێم بەخێر بێ بەخێر بێ بەخێر بێ عەلیت لە خزمەتدایە بۆ هاوکاری خۆشناوی بۆ من پشت و پەنایە بەخۆ و بە کەیفی دایکی تڕاپیاندا سارە یاری شیرینم بۆ لێم ناپرسی چیتە سارە یاری شیرینم بۆ لێم ناپرسی چیتە نەعبێنی هۆردوو چاوم گۆم و دەریا و عیتە نازانی یەکێکە شت و شەیدای سواریتە با لەسەر تۆ تووشم بێ شەڕێکە بە پێی خەریتە هندستان لەم یاخی بێ دیسکۆ لەگەڵ ئەمیتە هێرش بێنن بۆ سەرم لەسەر تۆ زۆر بەسیتە هاوکاری پارەچی هاوکاری پارەچی گەنجێکی جوان و قیتە هەر بۆ هێمن مەسیبی گەنجێکی جوان و قیتە یاخوا مەرگت نەبینم هەڵنەواسن لافیتە لەگەڵ عەلی زیرەکم دەیڵێن بە دوو لاقیتە ئەوەی ئەتووی خۆش نەوێ سقوتە و هەم ساقیتە. قوربانێ من قوربانێ ئاوەکەش نەما تا چ بڕە؟ هەی دەوای دەردەکە مامە مەمخوڕ وەک شەمامە دەدوای دەردەکە مامە مەمخوڕ وەک شەمامە گۆزم هێلای حاڵی دەستم دانم پێمڕانە باوەڕ بە تاریخ دەکەم بڵێ نەسەر حەرامە بۆ کەیفی سراری زاتێکی زۆر بەسامە شادی کەیفی سراری زاتێکی زۆر بەسامە. جەوەکەم بەتامە. منیش دڵدڵ. ئەی دڵدڵ. هەیان ناو قەت باریچیە، کۆڵانیان تاریچیە، هەموو شەو لە مەوعیدم لای قاعەی ڕووناچیە، بەڵام بەدڵ عاشق نیم تەنها قسەی زارەچیە، ئەوەی تۆ لە من دەکە ژیژۆ گیان دەرەچیە، هاوکاری باڕەچی گەورەی وەکو شارەچیە، هاوکاری باڕەچی گەورەی وەکو شارچیە، هەر بۆم لازم هاوکاری گەورەی وەکو شارەچیە، دامنا لە زەی خارەچیە، کاکە ئاویان هێناوە من حەزم لە زاچیە. ئەگەر زاچی تۆ دێ وەڵڵا وا لە ناوتاچ. هەیاتە دەرچێ وێڵایە ناسکە دەڵێ سرایە. چاومانە دیاری کوڕی قائد سەلام. ناسکە دەڵێ سرایە کوشەو دێوانێ کردم ماڵیان لە ئۆردوگایە، گەنجی لاقی دەیکەمە بەوەی نەوێڵایە، جێ بگرم مامەدانی چون زاچیم نەهێنایە، جێ بگرم مامەدانی چون زاچیم نەهێنایە، ئەگەر تۆ زاچی دەوێ بکە لەوێ وەستایە. بۆ کەیفی سراری خۆشەویستی دنیایە، شادی عەبۆ تەیراوە مەردی ڕوکنی دنیایە، بۆم لازم ماوکاری، بۆم لازم ماوکاری، بۆم لازم ماوکاری خۆشەویستی دنیایە، زۆری شاگردی هەنە و لە دارەی ئەو دنیایە، دەرسی بە زۆراندایە شادی حەمەی شوقەیە، بۆ حەمە شوقەیە لە خەبەکەی یاوایە، بۆ شوان زارەیە، بۆ مامە شوانی، بۆ مامە شوانی جێ بگرە لەوەوە، ئەوڕۆ کە نیگای دەکەم، ئەوڕۆ نیگای دەکەم، وەڵڵا خۆی جوان کردیە و نازانم چی ڕوویدایە، پێم وا مەوعیدی هەیە و بەوەی نێوی ئەڵڵایە. هەی دوای 5 ساڵ خۆشەویستی دڵ بریندار کرامە، دوای 5 ساڵ خۆشەویستی دڵ بریندار کرامە، نامە و عشق و ئەوینت ئێستا کە ژوانە نامە، هەردووک چۆکت شکاندم کە بۆت ناردم دوانامە، هەردووک چۆکت شکاندم کە بۆت ناردم دوانامە، لە خەم هێندە گەورەمە هەر وەک دەرگای سەرامە. هەی کاتێ دەشمە حەمامێ بەدیرم زۆر گەرمامە، لەگەڵ کەیفی زراریم گەنجێکی زۆر بەسامە. هەی بەخوا من دیامە دەرێ بەدیرم سەرمەوە. چاومانە مامە دیار کوڕی قائد سەلامە، هەیەر بۆ مامە شوانی گەنجێکی زۆر بەسامە، کاکە حەزم لە زاشیە شتێکی زۆر بەتامە. ئای لەگەڵ بێوەش نازی وەڵڵا لەویم. دیاری چاومانە مامە دیار کوڕی قائد سەلامە، هەی کوڕی قائد سەلامە لێ یەگرم و احترامە، کوڕێکی بەغیرەتە تا بڵێ زۆر بەسامە، ئەی تا بڵێ زۆر بەسامە بەخوا بە احترامە، ئەمن زۆرم خۆش دەوێ باجی دەکەم بە مامە. ئای لە عیشق و لە دڵداری هەر وەک بچڕامە، ئەمنیش وەکو عەلیمە ئەو دڵم پڕ بەزامە. هەی دیاری قائد سەلامی گەنجێکی زۆر بەسامە، هەر بۆ هێمن مەسیفی کاکە هاوکارەکامە. ئەی لێرەوە منیش دەڵێم بۆ من هەر وەکو مامە، هەر کەس ئەتووی خۆش نەوێ ئەمن پێی دەکەم دامە. ئەی لە عیشق و لە دڵداری وەک بەڕۆیەک ڕزامە، لەگەڵ عەلی زیرەکی کاکە ئەمنیش یەک ڕامە. بۆ کارزان سەیداوەی ماشەڵای لێ بێخوا، بۆ کارزان سەیداوەی خۆشم دەوێ لە لامە. های گوندان لەگەڵ مەلمەلی سمەت لەگەڵ شاکر، گوندان لەگەڵ مەلمەلی مەلمەلی گەرزیکە، گوندان لەگەڵ مەلمەلی سمەت لەگەڵ شاکەلی، کابانێ مستاگەلی زولفی کردن و فەلی، ئەو عیفایە من دەچێ کۆتیان دا بەخەرتەلی. ئەی جەهەنەم بەم خنچێنن دارەی جەنگەرمەلی. عەلی گیان چەند سەیرت دەکەم بەو خودایەی بێحەلی. ئەی شەرتە چنت لێ دەرکەم مەروەشی مەلا عەلی. لەگەڵ عەلی زیرەکم دەیڵێم بە تەوەکەلی. هەیە وەشکەیفی سراری چاوانی بەم حەدەلی. چاوی گەلێک کورە چاوی زۆر گەلێ ڕەشە ڕەشە هەر وەکوو کلی. هەیە وەشداری سویدی بەخواردەوەی. ئەمن کەیفی بناسم دەشێنێ پشتی فیلی. گۆرانیەکیان بۆ بڵێ بەدەنگی ئەحمەد خەلیلی. ئەی بەخوا منیش ئەی بەخوا ویستم وا بڵێم بزرم کردووە کلیلی. احترافت پێ دەکەم لەناو هونەرمەندی میلی. هەی ئەوڕۆکە خۆ جوان کردیە جا بەخوا لێ داوە کلی. کەیفی خاوەن منداڵە بەو خوایەی نییە قلی. هەی بەخوا ئەتۆ نەزانی جا زۆری هەیە قلی کە زۆری لێرێمان وەڵ سەعبەت دەکەم. بە قورعان بەلێدارماندا شاری زراریان.